کاک دکتۆر زۆر سپاس بۆ ئەو فرسەتەی کە من پێ بە پێشنیارێک دەست پێکەم پێشنیار بۆ جەنابێت دەگەر بکرێت لە قەزا و ناحەکانیشە لەم جۆرە کۆڕ و سیمیلانە نابێت بەڕاستی کاریگەریە بێ و هەستی شەکەم قەزا و ناحەکان تۆزێک پەراوێز پەراوێز خراوە ئەمان بۆ ئەوەی کە تەلەبە بۆچی لە کۆرسی یەکەم کۆرسی دووەم ئاستی لاوازە و دائەبەزێت من بۆ چەند هۆکارێک هۆکار زۆرن بەتایبەتی هۆکارە سیاسی و ڕامیاری و ئابووریەکان هۆکە ئەوەی کە لە چۆن لە سێ خاڵە من کورتم کردێتەوە کەناڵەکانی ڕاگەیاندن بوونی زۆری کەناڵی تەرفیهی کاک دکتۆر بەڕاستی کاریگەری لەسەری قوتابیە هەر لە پێنجونی بەیان پێنجونی ئێوارە دەست پێ ئەک هەتا نۆ و دەی شەو بە شتی تەرفیهی و ئەوەنی کە هەیە زۆری پشوەکان لە وەرزی بەهاردا ڕاست. بەدبەختی ئەم پارچەی خۆمە کوردستان لەوایە هەموو بۆنە و مناسەبەتەکانمان لە بەهارایە مامۆستا لە مانگی سێ بەدواوە دەست پێکا و نەبوونی چاودێری لەسەر سایت و سایت و کەناڵەکان نووسراوە بینراو و بیسراو. دەستەکانت خۆش بێ جا وەڵا قسەکان وەکو باسمان کرد یەک لە یەک موهیمتر و گرنگتر بۆ مەسەلەی قەزا و ناحیەکان بە دڵنیایەوە ئیشی لەسەر بکەین زۆر باشە هەر ئەمڕۆ کابرا وتەنی ئەڵێ فرێشە هەڵاوی لێڵە سەیر ئەمڕۆ بەڕێزێک تەلەفۆنی بۆ کردم ئەڵێ کاک دکتۆر ئێمە لە قەزای فڵانین با ناوی نێنم زۆر بێ بەشین لە هەندێ کۆڕ و سیمینار و چالاکی پەروەردەی ئێمەشتان لە یاد بێ قسەکەشی زۆر ڕاست هەتا کردێ گاڵتە وتی قەزای ئێمەش هیلاکی و ماندووبوونمان زۆر بە بەسەر کوردایەتی و بەسەر ئەم کوردستانەوە بینیوە شەرت نییە بۆ شەڕ و ئاژاوە و شەڕی براکوژی و کوشتن و بڕینەکە ئێمە بەکار بێنرێن بەڵام لە خۆشی و ئاسوودەی و لە کۆڕ و سیمینار و چالاکییە ئێمە بێ بەش بکرین بۆیە وەک گرنگە باسی باسی ڕاگەیاندن و باسی تەلەفزیۆن و ئەوانەت کرد من لە بیرمە لە زەمانی سەدام بە هەموو خراپیەکانی خۆیەوە بەس کە ئەگەشتە کاتی دەوام ئیتر بەرمەجە هەنێ بەرمەجە داخرا هەندێ بەرنامە داخرا ئەفلام کارتۆنی بەیانیان ناما هەندێ ئەڵقە ئەڵقە و شت داخرا یانی ها کاتی وەکو بڵێ بە هەموو خێزانەکانی وت بە زمانی حاڵ کە تۆ دەبێ ئاگادار بی ڕاستە ئێستا لە سایە و لەمە و لە سایەی تەکنەلۆجیا و لە سایەی ئەوەیە ڕەنگە کۆنترۆڵی کەم بێ بەس هیچ نەبێ بەڕاستی ئەبێ هەموو خێزان و خانەوادەکان ئیشی لەسەر کەن دەستت خۆش بێت.